وەی کاک زەکەریا، وەی لەو مفاجئەیە. کاک زەکەریا، چۆنی؟ باشی؟ ئەحواڵە؟ ماشەڵڵا چەند گۆڕاوی کاک زەکەریا، والله نەمناسیتەوە، خۆ قسە و نەکردیان نەبەزانی. ئەحواڵە چۆنە؟ بە چیەوە سەرقاڵی؟ بە ئیش و کار. ڤیدۆکەمان چاک بڵاوەوە کاک زەکەریا. بەناوبانگ کرد. بەناوبانگ بووی؟ پێت خۆش بوو؟ پێم خۆش نەبوو. بۆ پێ خۆش نەبوو؟ ئەبە ماڵەوە والله. ئەی بۆچی دوایە پێت نەوتم بیسڕەوە؟ چی بڵێ؟ بەهاتی تا بوو تا پێم خۆش نییە. یەکەم جار وام زانی ئەتو بۆ من گۆ زەکریا گۆرانی چی برێ، غەڵەتەکە لەوەی بوو. نا، من وتم ناوت چییە، تۆ وتت زەکەریا، منشتم کاک زەکەریا لە گۆرانیەکی زەکەریاشم بۆ بڵێ، تۆ شتە باشە. لە ئاخرەکەش ئاوەکانت بۆ وتم. لە ئاخرەکەش گوتم گۆرانی زەکەریا عەبدوڵای نازانم. وات وت لە ئاخریەکەی؟ باشە وەڵا ئاخر تۆ بە غەڵەت لە من تێگەشتی. توش غەڵەت لە من تێگەشتی. دەی یەڵا مشکیلە نی، مهم بەناوبانگ بووی. ئێ ئێستا چیم پێشکەشەکەی کاک زەکەریا؟ دە گۆرانیەکی زەکەریان بۆ بڵێ. چاوە ئێستا یەکسەر editor ەکان بڵاوێکەنەوانێ ئەڵێ ئەوە کاک زەکەریا مێژووی دووبارە بۆیەوە. لەبەر تۆ هاتم بەخوا لەگەڵ برادەرم. یاخوا بەخێر بەسەر ئەو چاوەم. لەبەر ئێمە هاتووە بۆ فامیلی مۆڵ بۆی من ببینێتەوە، زۆر زۆر خۆشحاڵم بەخوا، یعنی کەسێکی زۆر ئازیزی خۆشمم ببینی هەرو لە خۆشحاڵە بوو. کاک زەکەریا، ئێستا وتت چ کارێک دەکەم؟ وەڵا کرێکارم. کرێکاری، دەی قەلبت ساغ بێت. چۆن نەهاتیتە فامیلی مۆڵ؟ لەبەر خاتری من؟ ئەرێ، لەگەڵ دوو برادەرەی هاتم. ئەرێ یاخوا بەخێر. ئەی بۆ برادەرەکانت نایەن؟ نا، برادەرەکەم نایەتە پێش کامێرا. وەڵا بۆ؟ دەڵێ وەرە گۆرانیەکی زەکەریام بۆ بڵێ. ئەوەش ناوی زەکەریا بەس گۆرانی نازانێ. دەی باشە، گۆرانیەکی زەکەریان بۆ بڵێ. دەرم گۆرانی زەکەریای نازانم. دەزانی، دەی فێر بووی لەو کاتەوە. باشە دەیڵە گۆرانیەکی ترم بۆ بڵێ. ئاوات بۆکانی. دەی گۆرانی ئاوات بۆکانی. یەڵا. ئاوات بۆکانی نا، یەکی دەر. یەکێ؟ یەکی دڵ دەرێ. هیچ باشە، یەکێت حەز لێ بێ. ئامانج یاخی. ئامانج یاخی، یەڵا دەی. دەڵێ خاڵە گیان گوێت لێ بێ با هەڵیکەم بە جوانی، یەخوا نەعلەتم لێ بێ پێم ناگوترێ گۆرانی، خۆزگەم بە تەمەنی خۆی بە تەمەنی جەوانی، بەر لە سەرم دەبارێ بەچی بەفر و بارانی، ئەوانە مێژووی من بوون با نەڵێ کەس نەیزانی. ئەی دەنگی خۆش بێ. Couple یشە هەیە کاک زەکەریا؟ Couple ە نیە؟ Single ە. Single. دەی باشە، لەشت ساغ بێ. پرسیارێکە لێکەم بزانە دەبیتە خاوەن خەڵات کاک زەکەریا. پرسیارشت نازانم. با دەزانی، یارمەتیت ئەیەم. تۆ هاتووی بۆ لای من، چۆن هێڵم بێ خەڵات بڕۆی؟ یاخوا بەخێر بێ سەرەوە چاوم، زۆر زۆر خۆشحاڵ بووم. پرسیارێکت لێ یەکەم، ژمارەی فەقەراتی پشتی مرۆڤ چەندە؟ 33، 34، 35. 34، 35. بەڵێ، 33، 34، 35. ئەوە خۆشحاڵ بم، 33. 33، ئەی ئافەرین، ئەوە بۆ خاوەن خەڵات. دەست خۆش بێ، وەڵامەکە ڕاستە. خەڵاتێکم بەرێ، کام خەڵاتی زۆر چاکە ئەوم بەنێ بۆ لای بۆ کاک زەکەریا، بۆ لای من هاتووە. فەرموو، ئەوە خەڵاتی ئێمەیە بۆ تۆ. زۆر زۆر خۆشحاڵ بووم، دەست خۆش. دە شتێکی تریشم پێشکەش دەیڵێ ئەوە کور ئەم چی منم ئاوات بۆ کاری لەگەڵ زیگۆ. ئەوەم بۆ بڵێرەوانێ، دەی با مێژوو دووبارە بێتەوە کاک زەکەریا. ئەو گۆرانی ئاوات بۆکانیە زەکەریای نییە. باشە دەی گۆرانیەکی زەکەریام بۆ بڵێ. زەکەریا نییە، ئاوات بۆکانیە. باشە گیان. منم ئاوات بۆکانی لەگەڵ زیکۆ فەرمانی، لە یەک گەعدە دانیشتم ڕاستم خەڵکی بۆکانی، شانازی بە خۆم دەکەم دۆستەی هونەرمەندانم، دۆستی بەدڵم وانیایە دەڵێ جەلال ئاوایە، بەینە لای لێ بێ جوانە جوانێکی بێ هاوتایە، لەسەر باڵات بۆتە شەڕ لە هین هەتا حەڤەشار، بەدوای یادگارییەکانم هەندم زیگار کێشاوە، ڕەنگی خوێنم لێل بووە واستە دەرێ دۆشاوە. ئەی دەنگی خۆش بێ، زۆر سپاس کاک زەکەریا گیان، زۆر خۆشحاڵ بووم. ڕسمێک شەگرین بەیەکەوە کاک زەکەریا، باشە؟ گۆرانێک لۆ بدێ. یاڵا دێ بۆم. وای ئاوات بۆکانیە. باشە. شەوانە لە دوای 12 یار بۆم دەکات تەلەفۆن، من نوکەی عادیم پێیە ئەویش گالاکسی و ئایفۆن، دەڵێ ئەندامەکانی جەستەی من هەمووی تۆ، هەتا تۆ مابی ئاوات نایەڵم کەس بیان خۆت. ئەی دەست خۆش بێ، زۆر زۆر سپاس کاک زەکەریا گیان، زۆر خۆشحاڵ بووم. دەبا ڕسمێکیش بگرین بەیەکەوە. یاڵا دەی سەری کامێرەکە ڕسمێکمان بگرن. دەست خۆش.